هاوڕێکتان هەبوو خۆتان لێ کردووە بە خێو. بەڵێ، ئێمە لە کاتی گەنجێتی ئیشمان ئەو شتانێک کە ئێستا لە social media باوە پێ دەڵێن prank، ئێمە نەمانزای نای prank و ئەو شتانەیە، بەس بەڕاستی وامان دەکرد. یعنی کۆمەڵە برادەر بووین لە شوێنێکا دەژیاین، یەکسەر جارێ یەکەم جار ئیشمانەوە بوو سومعەی شوێنەکەمان ینی بە شێوەیەک کرد کە ئەم شوێنە جنۆکەی هەیە، بۆی هەر حاڵەتێک ڕوو دەدات کە بڵێن جنۆکەکەی ئێمە نین. ئیتر جاری وا بوو مەسەن برادەرمان هەبوو دەمانخستە ناو دۆڵاب، دەم و چاومان بە کرێم مکیاجە کرد و دامان دەنا لەوێ و کارەبامان دەکوژانەوە کە نە میوانێکی تازەمان دێ. تر prank ەکەمان وا بوو، برادەرێک دەیگوت، ئەوەی کە ساحب خانۆکەی وت وەڵی چاک کەت پانتۆڵێکم بۆ هاتووە، حەزم لێ نییە، ئەگەر تۆ حەز لێتی بچۆ بیکەوە. بۆی بچێت دۆڵابەکە بکاتەوە، کە دۆڵابەکەی دەکرد و نەفەرەکە لێ چرخێکی لێ هاواری دەکرد و قیژان ئەمە دادەنیشتن پێکەنین. ئەوە هین بوو. یاخود جاری وا بوو دەوری ئەوەمان دەبینی کە ئەمە ماڵە مەسوولە، ئەگەر کەسێکی نەشارەزا باتایە ئیتر نەفەرە دەبوو بە مەسوول، نەفەر دەبوو بە حیمایە، ئیتر بە گوێی یەکتریمانە کرد. بەڵام زەرەکە ئەوە بوو هەر کاتە حیمایە بووە دەبە هەموو قاپەکانیان پێ دەشتی و نەبووە بڵێ نا، چونکە تازە تۆ حیمایەت و لەبەر تازە acting ەکەوە تەوزیع کرایە. لەتان عاجز نابوون؟ هیچ کاتێک خۆمان کەشف نەکردیە. تا ئێستاش؟ هیچ. بۆ prank ەکان دوای دەیانزانی کە ئەمە هینیان دەکەین، بەڵام ئەوانەی کە میوان بوون داهاتنە لای ئێمە، میوان بوون داهاتنە لای ئێمە، حتا سەفەرێک میوانێک هات قرار بوو بچێ بۆ مووسڵ، لای ئێمە لایدا بوو تا بەیانی تاماوانە، وەڵای زۆریان پێڕابوارد، بەس ئیتر ناچار بە منیان گوت. ئەو نەفەرە هێنامی ئەو دووتی کاکە ئەوە بۆ مووسڵە چێ، زۆرمان پێڕابوارد، بڕۆ بیگەێنە گاراجی. کاکە من خۆم سارم پێ نوتی نا پارەی تەکسی تە ئێمە وانە. بەیانی چووم عەلەساس حیمایە بووی بیگەێنمە گاراج و پارەی تەکسیەکەی موسڵیم دا و گەیانمان، یان تووشی تەئنیب زەمیر بووی.